یەکەن سڵاوتان لێبێ خۆم بە خۆشحاڵ ئەزانم لەم بەرنامەیەشا دەبمەوە میوانی ماڵەکانتان بۆ ئەم بەرنامەیەش باس لە گرفتێکی تر دەکەین ئەویش کە ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە تەندروستی مرۆڤەوە باس لەوە دەکەین کە کۆرۆنا و فۆبیا ئایا بەڕاستی چمکێکی لەیەک بەستراون و لەم حاڵەتەدا مامەڵەکردن لەگەڵ نەخۆشی کۆرۆنادا مامەڵەیەکی هەڵە بوو لە سەرەتاوە کە لە ڕێگەی میدیاکانەوە یاخود لە ڕێگەی سلکی تەندروستیەوە دروست بوو. بۆ ئەم بابەتەش دەچینە لای کەسانی پسپۆڕ دواتریش دەگەڕێمەوە لاتان. بە درێژایی مێژوو کۆمەڵێک هۆکار و نەخۆشی بوونەتە هۆی مردنی مرۆڤ بە ڕێژەی زۆر و تا ئێستاش زۆرێک لەو هۆکارانە بەردەوامن، بەڵام بەم دوایانە پەتای کۆرۆنا ترس و تۆقێن و دڵەڕاوکێی زۆری خستە دەروونی مرۆڤەکانەوە بە شێوەیەک وەک مەترسیدارترین هۆکاری مردن ئاماژەی بۆ دەکرا بەڵام کە پێداچوونەوە بە ژمارە و داتاکان و هۆکارەکانی تری مردن دەکرێت دەردەکەوێت کە مردن بەهۆی کۆرۆنا لە ڕیزبەندی خوارەوەی زۆرێک لە نەخۆشەکان و هۆکارەکانی ترە. بێگومان هەرەکو لای زۆربەی زۆرمان ئاشکرایە کە سەرەتای سەرهەڵدانی ڤایرۆسی کۆرۆنا کە دواتر ناسرا بە نەخۆشی کۆڤید 19 و یاخود سارسی دوو وەکو ناوی ڤایرۆسەکە ئەتوانم بڵێم کاریگەرێکی گەورەی لە ڕووی دەرونیەوە دروست کرد ئەویش بەهۆی ئەوەی کە زۆربەی زۆری ڕاگەیاندنە جیهانیەکان زۆر بە خێرایی و زۆر بە ئەتوانم بڵێم بە هەڵپە کەوتنە باسکردنی ئەم بابەتە و تا ڕادەیەکی زۆر پێش ڕووداوەکان کەوتن. هێشتا کاتی زۆر مابوو بۆ ئەوەی لە خودی ڤایرۆسەکە تێبگەین، بۆ ئەوەی لە کاریگەریەکانی تێبگەین، بۆ ئەوەی بزانین لە ناو نەخۆشە ئەم ڤایرۆسە چی ئەکات. زۆر بەداخەوە ئەتوانم بڵێم چەند هەنگاوێک کەوتنە پێش زاناکان و کەوتنە پێش ئەو تاقیگانەی کە توێژینەوە لەم بوارە ئەکەن بۆ بڕیاردان لەسەر جۆری ڤایرۆسەکە. لەبەر ئەوە کاتێک کە لە مانگی یەکە بە تەواوی هەواڵی دەرکەوتنی ڤایرۆسەکە بڵاو بۆوە بە بە جیهانە و ڕێکخراوی تەندروستی جیهانی ئەم پەتایی وەکو پەتایەکی تازە و نوێ ناساند دواتر بوو بە پەتایەکی جیهانی لەو لەو حاڵەتەیە کاریگەریەکەی زۆر زیاتر بوو بۆ بەتایبەت بەداخەوە بۆ کەناڵەکانی ڕاگەیاندن کە زۆرتر باسی کەن لەم حاڵەتەیە پێم وابێ من من خۆم تێبینی ئەو حاڵەتەم کرد لە مانگی دووە لێرە کە لە سەرەتای باسکردنی حاڵەتەکانە ئەتوانم بڵێم گرنگێکی زۆر لە زیاتر لە خۆی پێدرا و خەڵک ترسێنرا بەڵام ئێمە ئەو کاتەش ئەو کاتەش بانگەشەی ئەوەمان کرد کە پێویستە ئەم ڤایرەسە وەکو خۆی مامەڵەی لەگەڵ بکرێ، یەکێکە لە ڤایرۆسەکانی کە لە ناوماندا بە سەدان ڤایرۆسی تر هەیە و خەڵکیش ناکوژن و ئەو ڕێژەی مردنەی کە هەیەتی هەر هەمان ڕێژەیە کە کۆرۆنا ئەیکا. سەرەتا لە لە هەر وەک وتمان لە هەڵپەی میدیاییەوە دەستی پێکرد و بابەتەکە زۆر زیاتر لە خۆی و زۆر بە پەلەکردنەوە قسەی لەسەر کرا و گفتوگۆی لەسەر کرا. و خەڵکیش بەداخەوە ئەتوانم بڵێم هۆشیاری زانستی ڤایرۆسناسی زۆر کەمە یعنی من تێگەیشتم دوای ئەم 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 حاڵەتانە کە ئەم هۆشیارە بەداخەوە زۆر لە سەرەتایە یعنی بە واتایەکی تر خەڵک بە شێوەیەک لە شێوەکان خۆی ناچێ بە دوای بنەڕەتی بابەتەکەیا بگەڕێت بۆ نمونە ئەگەر خۆیشی مەجای نییە کاتی نییە و تااقەتی نییە بە دوای زانستا بگەڕێ با لە کەس لە شوێنی خۆیەوە، لە سەرچاوەی خۆیەوە زانستەکە وەربگرێ بۆ ئەوەی بۆ ئەوەی تووشی گومان نەبێ، تووشی حاڵەتێکی یاخود ئەتوانم بڵێم داڕمانی دەروونی نەبێ، بترسێ، چونکە بینیمان چەندین حاڵەتی ئەتوانم بڵێم هەڕەشە ئامێز بە شێوەیەک لە شێوەکان بە بە ترسان لە مردن بە شێوەیەک لە شێوەکان کەوتە ناو میدیا و سۆسیال میدیا و تەنانەت کەناڵەکانی ڕاگەیاندنیشەوە بەداخەوە ئەمە یعنی نە ئەوە ناگەینێ کە یەکێک positive بوو ئیتر بڕیاری مردنی دراوە بەڕاستی وەکو باسمان کرد تاکو ئێستاش ڕێژەی 80% حاڵەتەکان بە بێ نیشانە و زۆر سوک تێپەڕە بن و لە سا بیستەکەی تریشی نیشانەیار و کەمێک قورسن یانی ئەتوانم بڵێم لە سا پێنج بۆ دە تا ڕادەیەک نیشانەکانیان کەمێک قورسە. و ئەوەش ئەیبینین کە تاکو ئێستا 2% زۆر بەداخەوە گیان لەدەست دەیەن ئەویش زۆرینەی زۆریان ئەتوانم بڵێم بەشێکی زۆر بە هەڵە مامەڵەکردن لەگەڵ بابەتەکە هەروەکو باسمان کرد بەپێی ئەو بەڵگانەی کە هەمانە لە ڕووی ڕێژەی ینی ڕێژە واقعەکانی ئەم حاڵەتەوە پێویست بە ترس ناکە ئەگەر کەسێک ئەگەر کەسێک خۆی بترسێ و بزانێت کە دوودڵە بە دڵنیای و پێویستە یعنی لە پسپۆڕی خۆی بپرسێ ئایا پسپۆڕی دەرونی بێ ئایا ئەسڵەن پسپۆڕی هەر نەخۆشیەکە بێ با لێی بپرسێ چونکە من خۆم چەندین نەخۆش کە کە قسەمان کردووە بە یەکەوە خودی ڤایرۆسەکەم بۆ ڕوون کردوێتەوە ئەم ڤایرۆسە چییە و پێویست بە ترس ناکە ئەوانە ئۆکۆڵی دنیایەک کاریگەری لەسەر دروست کردووە فەرقی کردووە ترس هەرکو خۆتان نەزانن ترس یەکێکە لە هۆکارەکانی لە پڕدابەزینی بەرگری لەش کاتێک کە بەرگری لەش دائەبەزێ بەدڵنیایەوە ڤایرۆسەکە زووتر زووتر کاریگەریەکانی خۆی نمایشەکە یانی ئەگەر بە شێوازێکی ئاسایی بڕوا درەنگتر ئەو سێ قۆناغە تێئەپەڕێنێ بۆیە ئەو کەسە تێئەپەڕێنێ بەڵام بەداخەوە ئەگەر زوو بەرگریەکەی بەرەو خوار بێتەوە لەو حاڵەتەیە بەداخەوە ئەتوانم بڵێم تونتر ئەبێ لەسەری بە تایبەت ئەگەر ترسەکە بەردەوام بێت تا کۆتایی حاڵەتەکە خودی ڤایرۆسی سارسی دوو ڤایرۆسێکی بە تەواوی مانا نوێیە ڕاستە لە لە ئاژەڵەوە یاخود لە شەمشەمەکوێرەوە سەرچاوەی گرتووە یاخود نزیکە نزیکە لەو ڤایرۆسەی سارسەی کە لە شەمشەمەکوێرەیا هەیە ئەتوانین وا بڵێین چونکە هێشتا بەڵگەی تەواوی زانستی و توێژینەوە لەبەر دەستان نییە کە سەرچاوەی خودی ڤایرۆسەکە دیاریکە چونکە ڤایرۆسەکە لە مرۆڤەوە دەرکەوت یعنی لە ئاژەڵێکی ترەوە دەرنەکەوت هەمان جۆری ڤایرۆس لەبەر ئەوەی لە سەدا چواری ئەم ڤایرۆسە جیاوازە لە سەرەتای ڤایرۆسی سارسی شەمشەمەکوێرە، کە لە سەدا چواریش بۆ ڤایرۆسی خێزانی کۆرۆنا جیاوازییەکی یەجگار زۆرە. بۆ نمونە ئەوەی جەنابت باسیەکەی ڤایرۆسی کۆرۆنای مریشک، ئەم ڤایرۆسە زۆر زۆر جیاوازترە لە ڤایرۆسی سارسی شەمشەمەکوێرە لە چاو سارسی دووە. ئەمانە خێزانێکی زۆر گەورەن و ڤایرۆسەکان تەواو لە یەکتر جیاوازن و شێوازی ڕیزبوونی بۆ ماوە ماددەکانیشیان جیاوازە. لەم حاڵەتانەیە ئەم ڤایرەسە بە ڤایرەسێکی نوێ ئەژمارەکرێ. یانی کەواتە وەکو خۆی مامەڵە لەگەڵ کردن و نەترسان لێی بوار ئەدا بۆ چەند حاڵەتێک ئەوانیش یەکەم تێپەڕاندنی ئەم دۆخەیە یعنی ئەم مرۆڤایەتی بەیەکەوە پێویستە ئەم ڤایرسە تێپەڕێنێ قەتیسیکە چۆن ئێستا چەندین ڤایرۆسی ترمان هەیە کە لەوەی خەڵک بەداخۆم زانیاری نەبێت لەبارەیەوە بۆ نمونە ئێمە ڤایرۆسی سارسی یەکمان هەیە کە بەس لە سەتای ساڵی کۆتایی ساڵی 2002 سەرەتای 2003 بڵاو بۆوە لە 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 چین لەو لەو حاڵەتانەیە بەس لەو شوێنە بوو بەس گرفتەکە لەویا بوو سەری هەڵنەیە دواتر لە 2012 هەر کۆرۆنا لە سعودیە سەری هەڵایەوە و کەنداویشی گرتەوە بەڵام خۆشببختانە تێپەڕی نەکرد بەڵام بەداخەوە ئەمەیان تێپەڕی کردو کۆمەڵی ڤایرۆس ترمان هەیە بەس لە ئەفریقا ماونەتەوە هیوادارم لە ناوچێ و دیار نەمێنێ بە هیچ شێوەیەک بەڵام بەڕاستی ناتوانین ئەو گەرنتیە بین کە ئەم ڤایرۆسە دیار نامێنێ، کە ئەم ڤایرۆسە کەمەبێتەوە هەتاوەکو ئەو ڕێنمایانەی کە هەیە کە وەکوی ئێستا ئێمە کردومانە دەمامکمان لە دەمایە و لە دووری یەک وەستاوین ئەم ڕەچاوکردنی دووری کۆمەڵایەتی و بەستنی دەمامک بە تایبەت لە شوێنە قەرەباڵغەکانە زامنی زامنی نەمانی ڤایرۆسەکەی چکە کە کە نەخۆشیەکە ناو خەڵکا نەما ڤایرۆسەکە وردە وردە کەم بۆوە ئیتر دەرناکەوێتەوە جارێکی تر یعنی کە هۆشیاریەکە دروست بوو دەرناکەوێتەوە بەڵام بەڕاستی بابەتی ڤاکسینیش بابەتێکە لە هەوڵێکی چڕوپڕە، هەوڵێکی چڕوپڕی مرۆڤایەتیە بۆ بۆ ڕووبەڕووبوونەوە و کۆنترۆڵکردنی ئەم ڤایرۆسە، هیوادارین سەرکەوتوو بێ کە هێشتا سەرەتاکانی باشبوونی دەرکەوتووە، بەڵام بەڕاستی تاوەکو کۆنترۆڵی حاڵەتەکە نەکا ناتوانین بڕیاری لێ بدەین کە بە تەواوی سەرکەوتووە. دکتۆر ئەگەر بێت و باس لە کۆرۆنا فۆبیا بکەین تەبعەن ئەوەنەی کە بەدواداچوونێکی ورد کراوە لەسەر ئەم بابەتە ئەوەیە چمکێکن تقریبەن ئەتوانین بڵێین پێکەوە ئەبەسترێنەوە لەبەرئەوەی ئەگەر باس لە نیشانەکانی فۆبیا بکەین نیشانەکانی فۆبیا یەکێک لەوانەی کە. مردنە، هەناسە توندبوونە و ڕشانەوەیە و لە هەمان کاتیشا گۆشەگیرییەکیشی بەدواوەیەت. ئەگەر باس لەوە بکەین سەرەتای کۆرۆنا کە دروست بوو بۆ هەرێمی کوردستان شتێکی تازە بوو لەبەرئەوەی خەڵکی هەرێمی کوردستان بەتایبەتیش ناوچەی سلێمانی و هەولێر و چەند ئەو ناوچانەی دیکە خەڵک فێر نەبووبوو لە ماڵەوە دابنیشێت. ئەمە وای کرد کە گۆشەگیرییەک دروست بکات و شتێکی نامۆ بێت، دواتریش ئەو ترس و قەلەقییە ڕەنگدانەوەیەکی خراپی هەبوو بەرامبەر بە مرۆڤ و مرۆڤایەتی. بەڕێزتان چیتان هەیە بۆ ئەمە و ئەبوایە چی بکرا لە سەرەتاوە تا ئەو تۆقینە توندە دروست نەبوایە؟ نا خۆی نەک هەر لای ئێمە لە هەموو وڵاتانی دونیایا ئەو حاڵەتە ترسەی دروست کردبوو و ئەو کەرەنتینەیە ڕاستە لای ئێمە تازە بوو لە هەموو دنیا تازە بوو یانی ڕەنگدانەوەی خراپی لەسەر خەڵکەکە هەبوو لە لایەنی ئابووریەوە خەڵکێکی زۆر زەرەرمەند بوو خۆ دەزانی دوو مانگ سێ مانگ لە ماڵەوە بی ئیش و کارت نەبێ و خاستەن لە هەرێمی کوردستانیش حکوومەت نەیتوانی قەرەبووی ئەو خەڵکە بکاتەوە وڵاتانی تر مەسەلەن ئەمریکا بەریتانیا و فەرەنسا وڵاتە پێشکەوتووەکان پارەیان ئەیا مەسەلەن کرێکارێ گەر ڕۆژانە بۆ نمونە دە دۆلاری 20 دۆلاری دەستکەوتبێت دەیان ئەیایە بۆ بژێویەکەی لای ئێمە ئەو نەبوو بۆیە ئەو ناڕەزایی و کێشە و گرفتانەی لێ دروست بوو سەر ڕای قوتابخانە خوێندنگا نەما مناڵەکان هەمووی لە ماڵەوە بوون دایک و باوک بەداخەوە وەکو پێویست نەیان نەتوانی چۆن مامەڵە لەگەڵ ئەم بارودۆخە بکەن لە لایەنی دەروونیەوە خۆیان ئامادە نەکردبوو ئەمە هەر کێشەیە بوو هەموو دنیا بەدەستیەوە ناڵێنم بەڵام بە نیسبەت ئەوەی ترسەکە بەڵێ یعنی ئەو ئێمە هەندێک ڕاپرسیمان کرد لە کوردستانە سێ جۆرن خەڵکەکە جۆرێکیان ئەوەی هەر تۆقی بۆی جەنابە باسێکەی تووشی تۆقین بۆ فۆبیا ینی بڕوا بێ خەڵکە و تەلەفۆنی بۆ منە کرد ئەیگو من هەستەکەم ئەوە دەستم مەشۆ مەستەکەم دەستم بچووک بۆ تەوانێ ینی ئەوە حاڵەتە نەفسیەکە لە سەرین بوو هەندێک کە بوو هەر ناهاتە دەرەوە گو ناوێرم بێمە دەرەوە ترسم بمرم ئەمە ئەو کەس بەڵێ بەڵێ ئەو جۆرە کەسانە هەر خۆیان وەسواسن تۆقیون ئەترسن یعنی پێش ئەم کۆرۆنایەش بێ هەر لە مردن نەترسان ئەمە فئەیەکیان بوو ژمارەیەکیان بوو 20% 21 خەڵکەکە تۆقی بوو ئەمە زۆر خراپە چکە لە لایەنی دەروونیەوە یەکێ زۆر بترسێ زۆر قەلق بێ ئۆتۆماتیکیەن مەناعەی دائەبەزێ یعنی کە مەناعەشت دابەزی بەرگری لەشت دابەزی زوو تووشی نەخۆشیەکە بی بۆ ئێمە داواکارین کەس نەتۆقی ئەوەنە ترسی لێ نەبێ خۆی فەرقەکە چییە لە بینی فۆبیا و لە بینی ترسا ترس ئینسان لە شتێکی تەبیعیە ترسێت لە گورگە لە دێو ئەوڵێن دێو درنجە کاڵێ مەسەلەن لە کارەبایە شتێک کە لێی بترسی و پێویستە لێی بترسین و هەڕەشە بێ لەسەر ژیانمان ئەتیادیە بێ بترسین بەڵام فۆبیا چییە لە شتێک ئەترسی کە خەڵکی تر لێی ناترسێ هیوا مەسەلەن لە شوێنی تاریک ئەترسێ لە شوێنی قەرەباڵغ ئەترسێ یا ناتوانێت سواری مەسعەد بێ یا ناتوانێت بچێت شوێنی بەرز ئەمە فۆبیایە یعنی ترسێکی نەخۆشیە ترسی تەبیعی نییە اینجا هەندێک کەس نەخۆشی هەموومان تووشی نەخۆشیە بن و ئەم کۆرۆنایە ئەمەگە مەترسیدار نەبوو بەو شێوە لێ بتۆقی لە ژوورەوە نێیتە دەرەوە بەس خۆپارێزی بکە وەکو ئێستا زۆر کەس خۆپارێزیەکە والحەمدللا تووشیش دەبە تووشیش بی چاکە بێتەوە ئەمە کێشەکەیە یانی ئەوانە بۆ تووشی فۆبیا بوون تۆقین ئەمەندە ئەترسان کە لە ترسی ئاسایی دەرچووبوو. بەڵام خۆ ئەوەنەی ئەزانین کە تاوانی ئەوانیش نەبوو میدیا سلکی تەندروستی بە شێوەیەکی ناڕاستەوخۆ بە شێوازێک کە جا خۆ هەر بۆ ئەوان نەبوو بۆ هەموومان بوو بۆ ئەی بۆ هەموومان ئێمەی بوو تر ئێمە ئەخر هەر لەو ڕاپرسییە ژمارەیەکی تریش تەقریبەن 30% شتێک کەمتر هەر ئاسایی وەریان گرتبوو بەڵێ یانی بەڵام خۆی ئەمان هەر بڵێین نەخۆشییەکی فۆبیاییان تیا هەیە لە خۆی ڕووە ئیستعدادەکەی هەبوو بەڵێ سایکۆلۆجیەکەیە پێشتر هەر تۆقی بەڵێ بوو زوو زوو دەستیەشت وەسواسی هەبوو بەڵێ عەمەلی هەبوو جا کە ئەمەشی بەسەرا هات ئەوەی تر تۆقی وە کەواتە بیدایەتیش توانیە بۆیە ڕچا ڕەچاوی ئەمەمان بکردا لە سەرەتاوە ڕەچاوی ئەم کۆمەڵە بالضبط کاسانەمان ڕاگەیاندن بکردایە. نابوایە وا قورسی کاتەوە ڕاگەیاندن نابوایە وا زەقی کاتەوە خەڵکیان تۆقانبوو هەندێ شت دەرەچوو یانی خەڵکەکەیان وا لێکرد زیاد لە حەد تۆقی خۆی ئەمانە هەر تۆقی بوون. بێژەوە هەر باسی نەخۆشی بکە و ترسی هەیە ئینجا ئەم ڕاگەیاندنانە و ئەم گەورەکردنەش ئەوەی تر تۆقانینی لەبەرەوە مەفروزە ڕاگەیاندن بە شێوەیەکی واقعی من لە یەکەم ڕۆژیشەوە ئەڵێم ئەمە نەخۆشیەکە بێ خۆمان پارێزین پەتایەکە بەڵایەکە هاتووە هەتا ئێستا دەرمانی نییە عیلاجی نییە لەبەر ئەم حاڵەتانە ئێمە ئەوەی لەسەرمانە ڕێنماییە تەندروستیەکان جێبەجێ بکەین ئەوەی کە پێویستە بیکەین ئەوی تری لەسەر خوا بەڵام هەندێکی تر هەیە بە عەکسی ئەوانەوە بوون هەر گوێیان پێنایە نە دەمامکیان نەبەست نە خۆپارێزیان نەکرد ئەیان گۆی خوا نەیکا نابێ شتی وا نییە ئەمە درۆیە ئەمەش خراپ بوو یان ئێمە تووشی دوو فیئە بوو بووین یەکێکیان هەر تۆقی بوو هەر خراپە یەکیان هەر گوێی پێنایە کە بووە هۆی ئەوەی یا خۆی توش بێ یا خەڵکی تریش کە سوکاری توش بێ ئینجا بۆیە ئێمە داواکارین لە هەموو کەسێک نەک هەر ئەم کۆرۆنایە ئەم نەخۆشیە سەدان نەخۆشی تریشمان ئەم ئینسانیەتە تووشە بێتەوە بۆیە ئەبێ بە شێوەیەکی واقعی مامەڵەی لەگەڵا بکەین ڕێنمایە تەندروستەکان جێبەجێەکەین. ئەوەی تریشی کە مایەوە لە دەسەڵاتی من و تۆیا نییە، ئەگەر شتێک لە ئیرادەی من و تۆیا نەبوو نابێ لێی بترسین، نابێ لێی بتۆقین، مردنیش ئینسان یەک جار ئەمرێ. من قەناعەتم هەیە تۆ خۆپارێزییەکە بکە، ئەگەر ڕۆژمان تەواو نەبووبێ هیچت لێ نا، ئەگەر ڕۆژیشمان تەواو بووبێ ئەم نەخۆشیە بێ بە هۆکارێک و ئینسان ماڵاوایی ئەکات. ڕاستە بەڵام لە تەواوی جیهانا ئەوەنەی کە من ئێستا کۆمەڵێک داتام کۆ کردۆتەوە لای خۆم هەیە لە تەواوی جیهانا بۆ نموونە نەخۆشییەکانی وەکوو سی نەخۆشی کانسەرمان هەیە کۆمەڵێک نەخۆشی جگەر و ئەم شتانەی دیکەشمان هەیە لە تەواوی دنیا ئەم نەخۆشیانە تا هەتایە بوونی هەیە یانی تا تا ئێستاش بەردەوامی هەیە ئەو لە هەرێمی کوردستانیش ئەم نەخۆشیانە هەر هەیە بەڵام کە کۆرۆنا هات من هەستم کرد ئەوەنە کۆرۆنا زاڵ بوو بەسەر ئەم نەخۆشیانەی تری وەلانا لە کاتێکا کە کۆرۆنا بەم شێوازە خەڵکی نەکوشت یان بەم شێوازە نەبووە تا ئێستا بەوەی کە ئێمە بە ڕووداوی هاتوچۆ گیان لە دەست دەین کە لە چرکەیەکا پێم وابێت نازانم چەند یەک کەسە لە تەواوی جیهانە ئەم گیان لە دەست دەیات کەواتە ئەمانەش هەمووی هەیە بەڵام بۆچی کۆرۆنا بەم شێوازە زل کرا بە تایبەتیش لە سۆسیال میدیا ئەبینین کەسانێکی ناپسپۆر لەگەڵ ڕێزمان کەسانێکی ناپسپۆر بە بەردەوامی شتیان بڵاوە کردەوانێ خەڵکیش لە جاتی بچێ بە دوای داتای زانستی ئەسڵەکەیا بگەڕێ بە دوای داتای ناو سۆسیال میدیا گەڕێ. خۆی کێشەکە چی بوو یەکەم تەبیعەتی بەشەر وایە هەر شتێک کە گرنگ بێ کێشە بۆ دروست دەکات ئێستا گرنگی با بڵێین ئەمە لە چیا بوو لەبەرەوەی نەخۆشیە و پەیوەندی بە ژیانی ئینسانەوە ئەمە یەکەم دووەم هەر شتێ تەم و مژاوی بێ خەڵک دیعایە و پرۆپاگەندەی بۆ دروست دەکات ئەم نەخۆشیەش تەم و مژاوی بوو یانی چی تەم و مژاوی بوو وەزا مەسەلەن وەزارەتی تەندروستی شتێکی وت، WHO شتێکی وت، ئەمریکا شتێکی وت، هەر یەکەی شتێکیان نەوت. ئەیانگوو گەرما بێ هاوین بێ نامێنێ، گەرما زیایی کرد لە هاوینە. بە بەڵێ بەڵێ بە پەلە ژە نووسراو بێ. ئەگەر ئەمە بێ وا نابێ. بیدایەت وایان لە خەڵکەکە گەیاند. ئێمەش ترساین. ئەیانگوو ئەوەی بیگرێ تووش بێ چاک نابێتەوانێ. ئەمە واو لێکە ئەمە واو لێکە مەجموعەیە لە سۆشیال میدیاکان دەرەکەوت لە سین خەڵکیان پیشانە دوو لە ڕوویەوە بینەران کو سەگەوە ڕێگو ئاوا و لێکە یعنی کۆمەڵی شتیشیان دروست کرد لەگەڵیا ئەمە وای لێکرد یەکەم نەخۆشیەکە گرنگی لە ژیان ئینسانا هەیە چونکە هەر شتێ تۆ گرنگی لە ژیان تابی لێ ترسی چ علاقەی بە تەندروستی مان و نەمانمانەوە لە هەمان کاتیشە ئەمەندە دیعای و پرۆپاگەندە کرا بیدایە دەیانگو دەمامک مەکە دوایی وتیان دەبێت دەمامک بکەیت دوایی وتیان دەمامکەکە خراپترە لەبەرەوەی دومۆکسیدی کاربۆنەکە هەڵمژیتەوە دوایی ئەیانگو دوو مەتر دوور بێ نابێت جایگو دە مەتر دوور بێ ئەڕۆن ئەنواع شتی پرۆپاگەندە ئێ خەڵکێکی زۆریشەیە کە مەعلوماتی نەبوو تووشی ئەو تۆقینە ئەبێ خاسەن بە تایبەتی ئەوانەشی کە ترسنۆکن، خۆیان جۆرێ عەمەلی وەسواسیان هەیە، یا لە مردن ئەترسن، یا کەسێتیان لاوازە، ئەو حاڵەتە دروست بووە و فەوزایی کە دروست بوو کە لە کوردستانیشا و لە هەموو دنیاشا ئەو کەیسانە هەبوو. بەڵام ئینسان کە ڕووبەڕووی هاتە ژیان و ڕووبەڕووی کێشە بووە، بەڕاستی ئەبێت تۆ خۆتی بۆ ئامادە بکەی. ئێمە ئەڵێین ئێمەش ئەترسین، چۆن ناترسین؟ بەڵێ بەڵێ چۆن ناترسین؟ بەڵام ترسەکە نەک ئەوەنگە بێ بتۆقێ نەتوانین خۆپارێزیەکەش بکەین. ئێمە من وتم ئێمە کاتێک کە زۆر ئەترسین جیهازی مەناعە دابەزێ، قسەی ناخۆش، ڕەشبینی، بڕوا بەخۆ نەبوون، گوێگرتن لە قسە و قسەڵۆک، لە هەواڵی ناخۆش ئەبێتە هۆی ئەوە ژمارەی خڕۆکە سپیەکان کەم کە. یان 1500 یەکە ژمارە خڕۆکە سپیەکان کەمەکە کەواتە جیازی مەناعە و دابەزی زووتر لەگەڵ ئەوەشا کە ئینسان زۆر ترسا قەلەق بوو هۆرمۆنێک لە لەشمان هەیە لێرە هەردوو گورچیلە بەڵێن دوو دوو غودەمان هەیە لەسەر و هەردوو گورچیلە دەریا پێڵێن کۆرتیزۆن ئەم کۆرتیزۆلە بە کەمیەتێک بڕێکی دیاریکراو زەرورە بۆ لەش بەڵام کە زۆر بوو پێڵێن هۆرمۆنی بەدبەختی ڕەشبینی تووشی کەئابە و خەمۆکیە دەکات تووشی مەناعە و دابەزێت تووشی نەخۆشی دەکات بۆیە ئەو خەڵکە مەعلوماتیان نەبوو وەکو وتم سەرڕای ئەوەش ڕاگەیاندنەکان هەر یەکەو بە کەیفی خۆی شتێون مەجموعەیەکی تر پەیا بووبوون کۆمەڵێ شتی درۆ دەلەسەیان بڵاوە کردەوانە ئێمە جۆرێک لە کەسێتیمانەی پێڵێن کەسێتی با بڵێن دژە کۆمەڵ دژە کۆمەڵ چییە ئەمانە ئەمانە دائیمەن هەموو شتێکەکەن بە زدی قانون و یاسا و دابونەریتی کۆمەڵایەتی ئەیانەوێ عەزابی خەڵک بن کەسانی سادیمان هەیە تام و چێژ لە ئازاردانی خەڵکی وەرەگرن ئەمانە لە سۆشیال میدیا و مۆبایلەکەی ئاوا دانەوە نوع درۆیەک خەڵکی چوزانێ فەقیرە معلوماتیشمان نەبوو هەر یەکەشی وەکو وتمان و ڕێکخراوی تەندروستی جیهانی WHO هەر ڕۆژێ قسەیەکی کرد لێی پەشیمانە بۆ شتێکی تر ئەمریکا لەو لاوەی گوت نا ڕاستیەکان ناڵێ WHO لەلایەکە وتیان ئەمە لە شەمشەمە کوێرەوە بەڵێ بەڵێ خۆی ئەوە تەندروستی جیهانی هەموو سەرچاوەکان زانیاری تەندروستی لای ئەوان ئێ ئەوان خۆیان غەڵەت کەن ئەوان دژی قسەیان نەکرد یەکێک گوو مەسە ئەمریکا دروستی کردو یەکێک گوو ناسین یەکێک جەکەم جار وتیان لە نازانم شەمشەمە کۆرەوە دوای وتیان لە بوونەوەری ئاوی بە دوای وتی دروستە ئەوە یەک کەش و هەوای تەم و مژاوی دروست بوو ئیتر ئەو بارە دەروونیە لای خەڵک دروست بوو خەڵکیش نەیەزانیم ڕۆژێ پیشانێ ئەو مرد ئەو مرد ئەو وای لێ ئەو وای لێ ئیتر کۆمەڵگای کوردیش هەر وەکو هەموو کۆمەڵگاکانی تر خاصە ئێمە ئاستی ڕۆشنبیری تەندروستیمان لاوازە کەمە. ئەو حاڵەتی دروست کرد کە ئێستاش بەداخەوە تا ئێستا هەر ماوە. بەڵێ بەڕێزتان وەکو ئەوەی کە لە بوارەکەیا شارەزاییەکتان هەیە ڕێنمایی ئێوە چییە لە ئێستایا بۆ خەڵک چونکە پێم وابێت ئیتر لە هەژدەی دوانزەوە وردە وردە ڤایرۆسەکە بەپێی ئەوەی کە هەیە ڤایرۆسەکە وردە وردە کەمی بەخۆیەوە ئەبینێت وەڵای چونکە خوا وابێت دەورانەکەی سەر زیاد بکە خۆ کەس نازانێت ئەوە ئەمەنگە قسە کرد ئێستاش سیقەمان نەماوە ئەڵێن ئەم مەوجەیە کۆتایی پێ بێ لەوانەیە لە مانگی یەک و دوو سێیا کەم بێتەوە ئێمەش چیمانەوێ ئەمانەوێ کۆتایی پێ بێ بەڵام وای دانێ هەر مایەوە ئەبێ خۆمانی لەگەڵا بگونجێنین ئەبێ خۆمانی لەگەڵا بگونجێنین یەکەم نەتۆقین دووەم ڕێنمایەکانی تەندروستی جێبەجێ بکەین بەداخەوە ئێستا جەنابت توانین بە کامێرەکەوە بڕۆ بۆ ناو بازاڕ لە سەد تا پێنجی خەڵک کەمامەکە نابەستێت دەمامکەکە ئێ ئەوە مشکلەیە بەرامبەر یەکن بڕۆ بۆ دایرە حکومیەکان لە زۆربەی دایرەکان ئا ئەوە بەیەکەوەن بڕۆ بۆ شوێنە گشتیەکان بڕۆ بۆ بازاڕ هەمووی ئا ئەوە بە تەنیشت یەکەون ئێمە خراپە ئەمە خوا نەخواستە گەر ئێستا کەمیشی کردبێ هەر بڵاوە بێتەوانێ ئێمەش توانای تەندروستیمان خۆ دەزانین بۆ ڕووبەڕووی ئەوانە وەکو پێویست نییە بەهۆی ئەم قەیرانی ئابووریە و هەم کێشانە و تەمەناش دەکەین و هیوامان وایە ئیشەڵا ئەبێ ئینسانەکان گەشبین یەکەم ڕێژەی مردن زۆر کەمی کردووە الحمدللە ڕۆژ بە ڕۆژ کەمەکات ڕێژەی تووشبووان کەمی کردووە لە هەمان کاتا دەرزی و عیلاج و شتەکەشیان دۆسیوەتەوانێ ئەوەندەی کە بیبیستین وردە وردە لەوانەیە بۆ مانگێکی تر 20 ڕۆژی تر بگاتە عێراق و کوردستانیش کەواتە ئیتر نابێ ئەو ترس و تۆقینەی جاران بمێنێ. کەواتە لێکەوتەکان من ئەڵێم لێکەوتەکان ئەمێنێت بۆ چەندین ساڵی دیکە چونکە خێزانی کورد خێزانێکە لە ڕووی کۆمەڵایەتیەوە کەمێک لە ڕووی دەروونیەوە کەمێک شپرزەی کۆمەڵایەتیان پێوە دیارە لە ڕووی دەروونیەوە لاوازن بە حوکمی ئەوەی کە ئێمە کۆمەڵێک کێشەی ترمان هەیە کە ئەمانەش هەمووی تەئسیراتی هەیە و بەدواداچوونی ئەبێ بۆ بکرێت بە تایبەتی لەلایەن توێژەران و لەلایەن دکتۆرانی پسپۆڕی دەروونیەوانێ خەڵکی ئێمە تا ئێستا نەگەیشتۆتە ئەو قەناعەتەی کە ئەبێت ڕاوێژ بکەن بە دکتۆرەکان بەڕێزت نا ئەڵێیت. خۆی بەداخەوە تاوەکو ئێستا ئێمە ڕۆشنبیری دەروونیمان وەکو پێویست نییە یانی یەکێ من بم یا تۆ بێ ئەگەر مەعیدەمان بیەشێ دڵمان بیەشێ زۆر ئاسایە دەست بە مەعیدەوەمان ئەگرین و ئەڵێ یەشێ و چین بۆ لای دکتۆر بەڵام ئەگەر سەرمان بیەشێ ئەگەر کێشانەی کێشەیەکی خێزانیمان هەبێ ئەگەر ڕەشبین بین ئەگەر تووشی با بڵێین کێشەیەک بووبێتین کاریگەری هەبووبێ لەسەر باری دەروونیمان پێمان عەیبە بچین ئەڵێن وەڵا خۆ من شێت نیم هەتاوەکو ئێستا خەڵک چوون بۆ لای پزیشکی دەروونی یا چارەسەرکەری دەروونی بە شێتی دانێ شێتی لاقی بەوە نییە ئێمە لە دەروونزانیە 50 فەرعمان زیاتر هەیە یەکێک لەوانە ئەوانن کە نەخۆشی عەقڵیان هەیە کە لە هەزارە یەکیەوە کەیسان نابێت بەڵام خاتون گیان تۆ پێویستە بە پەروەردەی مناڵەکەتە پێویستە بە ڕاوێژی دەروونی هەیە لەگەڵ کەسێ لەگەڵ هاوسەرەکەیان لێک تێناگەن سایکۆلۆژی ژن و پیاو نان پێویستی بە ڕاوێژی دەروونی هەیە کێشەیەکیان هەیە لەگەڵ یەکتریا بۆی نەگاتە تەڵاق و لێکجابن پێویستیان بەوە هەیە تەلەبەیەکە نازانێ سەعی بکە یا زیاد لە پێویستە ترسێ یا تووشی وەسواسی بووە ئەمانە چ عەیبی تیایە لە هەموو دنیاە ئێستا نەک ئێمە بۆ عیلاجەکەش ناچین ئەزانین لە وڵاتانی پێشکەوتوو چیە هەموو خێزانی ڕاوێژکارێکی دەروونیە کەسێکیە بۆ بۆ خۆپاراستن چی بکەین بۆی توش نەبین یانی خۆ هیچیشیان نییە بەس بۆی خۆیان بپارێزن بۆی ڕاوێژ بۆ کەساناکەن بۆی زانیاریان هەبێ ئەمە زۆر زۆر گرنگە دوایەوە ئێمە بەوە هەڵنەخەڵەتێن بڵێن ئەم نەخۆشیە کۆتاییە خۆ ئەم نەخۆشیە کۆتایی بێ ئەمە مرۆڤایەتی مرۆڤایەتی هەتا ئەمرین ئێمە هەتا ژیان کۆتاییە تا ڕۆژی قیامەت هەر جارە و نەخۆشیە دەردێ پەیا بێ چە بێ مرۆڤ دایمەن لە سڕاع و ململانێیا بێ لەبەرەوە زۆر زۆر ئاسایە دوای ئەم نەخۆشیە دوو ساڵ سێ ساڵی تر دەردێکی تر دروستە بێ ڤایرۆسێکی بەقوەتر دروست بۆیە ئەبێ ئێمە لە لایەنی دەروونیەوە خۆمان پتەو کەین لە لایەنی تەندروستیەوە ڕۆشنبیری باشمان هەبێ بڕوامان بە خۆمان هەبێ گوێ لە قسە و قسەڵۆک و واتەوات نەگرین ئەبێ مەنهەجێک مەنهەجی ئێمە لەمەو دوا بیرکردنەوەی ڕەخنەگرانەی تیابێ بیرکردنەوەی مەنتقی تیابێ با واز لە بیرکردنەوەی خوڕافی بێنین شتی نامەنتقی هەر لە کۆنەوە ماوەتەوە خەڵک بە بچووکترین شت بڕواکا و دوایەوە دیعایە و پرۆپاگەندە نەگوێزینەوە ئەگەر ئێمە شتێ لێی دڵنیا نین نەبین بە وەسیلەیە بۆ نەقڵکردنی پرۆپاگەندە و واتەوات ئەمانە بێ ئیشی لەسەر بکرێ ڕاگەیاندنەکان، بەڵام بەداخەوەی من ئەیبینم کەناڵەکان لە کوردستانا ئەوەندەی مەشغوڵن بە شتی لاوەکیەوە مەشغوڵ نین سەرقاڵ نین بەرنامەیان نیە بۆ شتە گرنگەکان بۆ کەسێتی تاکی کورد من هەموو جارێ وتومە و دووبارەیەکەمەوە لە ڕێی بەرنامەکەی بەڕێزتانەوە هەزار دەوڵەتمان هەبێ هەزار بینا و عیمارە و مۆڵمان هەبێ چیمان هەبێ ئەگەر مرۆڤەکان دەروون دروست نەبن ناتوانن سوود لەو شتە پێشکەوتوانە چکە ناحیەی مادی تەکنەلۆجی ئاسانە بەڵام دەروونی زەحمەتە بۆیە کۆمەڵگا پێویستی بەوەیە تاکەکانی وشیار بێن ئەو کاتە لە ژێر خێمەیەکا تەلەبە ئەتوانی ئیبداع بکا بەڵام نەخۆش بوو قەسرێکیشی بۆ دروست کە باشترین قوتابخانە خوێندنگای بۆ دروست کە ناتوانێت داهێنانی تیا بکا لەبەرئەوەی لە دەروونەوە نەخۆشە تواناکانی شکاوە هەست بە کەمییەکە شکۆی شکێنراوە ئەبێ ئیش لەسەر ئەوە بکرێت. ڕاستە دوا وتەی بەڕێزت. وەڵا هیوادارم ئیشاڵڵا ئەم نەخۆشیە وا بەرەو کۆتایی ئەڕوا بەڵام خەڵکەکەش چۆنە پشتێنی لێ نەکاتەوە بڵێت تەواو. بەڵکو ئەبێ بە حەزەرەوە مامەڵەی لەگەڵا بکەین هەتا لە هەموو جیهانا یەکلا ئەبێتەوە کە کۆتایی هاتۆ ڤایرۆسێ و ئەبێ دائیمەن خۆشمان ئامادەکەین بۆ ڤایرۆسی تر چونکە یەت ئیتر یا دروست کراو بێ یا سروشتی بێ. وەڵای بیدایەت بەڕاستی بەڵێ ترس و تۆقێنە لە ناو خەڵکا دروست بوو هەتا لە هەموو عالەما خۆتان ئەزان بە لە ناو وڵاتاندا چۆن بڵاو بوو لێرەش هەر بە هامان شێوە خەڵک تا ڕادەیەک پابەندی ڕێنمایەکان بووە. پێت وایە ئێستا ئەو تۆقین و ترسە کەم بۆتەوە یان هەر لە هەڵکشانە؟ ئێستا حاڵەتەکە ئاسایی بۆتەوە خەڵک بەرە بەرە واعی بۆتەوە. تەبعەن کۆڤید ناینتین کە هات کە لە سینەوە دەستی پێکرد لەگەڵ یەکەم نەزانراو بوو کاتێک کە تۆ بەرامبەر بە شتێکی نەزانراو ئەوەستیت وەک وایە لەناو تونێلێکی تاریکا بیت لەناو ئەو سەری تونێلەکەمان لێ دیار نەبوو لە سەرەتاوە مردنێکی زۆر هەبوو باسی سین و باسی ئێرانەکەین فۆبیا کە لە سینەوە گەیشتە ئێران ئێران بوو بە دووەمین سێنتەری کۆڤید 19 ئێران بوو بە دووەمین سێنتەری کۆڤید 19 لە خۆرەڵاتی ناوەڕاستە لە ئێران یەکەم جار کە دەرچوو نیسبەتی مردن لە ئێرانە 22% بوو 22% ی خەڵک مردبوو لە ئێران لە دوایی کە بوو کە چووە ئیتالیا بوو بە سێنتەری سێیەمی کۆڤید 19 نیسبەتی مردنەکە 15% تا 28% لە هەر شوێنێ لە هەنێ شوێنی ئیتالیا و فەڕەنسا و ئیسپانیا وابوو ئەگەر بگەڕێنەوە بۆ سەرەتای کۆڤید 19 ئەو کۆمەڵە گروپ ئەو کۆمەڵە نەخۆشی کە لە 50 ژماریان کەمتر بوو داغڵی نەخۆشەکانی نەخۆشخانەکانی ووهان بوون 34% لە 18 تا 34یان مردن لەبەرئەوە ترسێکی گەورە لە جیهانا دروست بوو ترسە گەورەکە لە جیهان بۆ چونکە ئێمە نەمانەزانی یەکەم کۆڤید 19 خۆی پێوتە novel کۆرۆنا ڤایرس یعنی کۆرۆنا ڤایرسێکی تازە تازە بەچی تازە بە بەو شتێک کە ئێمە نەمانەزانی پێشووتر هەنێ ئەوانەی کە پێوتی ئامۆزاکانیمان ناسی بوو سارس و مێرسمان ناسیبوو، بەڵام بەم شێوەیە نەمانناسیبوو، بەم شێوەیە لە پڕ بڵاو بۆ شێوازی بڵاوبوونەوەکەی، شێوەی داخڵبوونیان لە خەستخانە و بۆ یەکەم جاریشە بەم شێوەیە کە کۆرۆنا ڤایرەس هەڵکوتێتە سەر سییەکان بەم شێوەی ئێستەی بین ژمارەکان بە شێوەیەکی وا زۆر زۆر بوو کە بەڕاستی خەڵکەکە نە لێی تێئەگەیشت نە هیچ شتێکیش نەبوو دوایەوە کە سەیرمان کرد هەموو جیهان سەیری کرد لە وڵاتێکێک و سینە کە پێشتر تەجروبەی هەبوو هەم لەگەڵ سارسا هەیبوو لەگەڵ مێرسا هەبوو ئەو لە کۆنترۆڵی ئەوانیش دەرچوو هەموو جیهانی گرتەوە هەرەوە بوو لە یانزەی سێ ئەوە بوو ئیعلانی ئەوە کرا کە pandemic ە مەبەستم چییە مەبەستم ئەوە ئێمە تەعامولمان لەگەڵ شتێکا کرد کە نەمانەزانی چییە ئەم شتە لەگەڵ خۆیان مردنی هێنا دوو شت فۆبیا دروست دەکات لە نەخۆشیە دوو شت یەکەمیان تۆ تەعامول لەگەڵ شتێکی نەزانا بکەیت یعنی نەزانین سەرچاوی فۆبیایە نەزانین سەرچاوی ترسە ئەمە یەک دووهەم مردنە سەرچاوی ترسە مردن بۆ خۆی مردن ئەو شتەیە کە کۆنترۆڵی ڕۆحەکە چکە ڕۆحی ئینسان کاتێک کە کۆنترۆڵێک پێ لەلایەن مردنەوە بۆ ئیتر فۆبیا دروست دەبێت ترس دروست دەبێت ئەم ترسە ئەگەر هەرچی کەسی ئاگای لێبێ ئێمە لە سەرەتای کۆرۆنا ڤایرەسەوە یەکێ لە ئیشەکانمان ئەوە بووە کە هاوڵاتی تێبگا نەخۆشیە کە تێگەیشت نەخۆشیە تێئەگا هەم نەزانینی تایە نەخۆشیەکە هەنێ شتە ئاگامان لێی نەبووە و هەم مردنیشی تایە هەر کاتێ هاوڵاتی لەوە تێگەیشت ئەمە نەخۆشیە مردنی تایە و تا ئێستاش باش لێی نازانین هەتا ئەم دەقەش باش لێی نازانین کەواتە تووشی چی ئەو دڵەڕاوکێ و ترسە و کە پێوتێ فۆبیا ئەوانە بە خۆشحاڵیەوە ئێستا ئەو سەری تونێلەکە زۆر ڕووناکە بۆی ڤاکسینەکەەوە. ئەوە ئەگەر ئێوە سەیری کەن ئەوەی لە جیهانا ڕوویا تەنها پەیوەندی بە سیستەمی تەندروستی کوردستانەوە نەبوو، سیستەمی تەندروستی ئیتالیا ئەی چی، ئەی ئیسپانیا چی، ئەی فەڕەنسا چی، تا ئیستا سوید چی، ئەی ئەمەریکا چی، ئەمە ئێمە تەعامول لەگەڵ ڤایرۆسێکا ئەکەین کە ڤایرۆسەکە کۆمەڵێ شتی نادیاری لەگەڵ خۆی هێناوە تاکو ئێستا کێش. ئەمە خۆیان هەر هەموویان پێیان ئەوترێ کۆرۆنا ڤایرەسی type ی B کە هەموویان باسی ئینسان ئەکەین باسی باڵندە و چۆلەکەوانە ناکەین. باسی مریشک ناکەین باسی کۆرۆنا ڤایرەسی ئینسان ئەکەین سێ سێک سێ گەورەمان هەیە پێیان وتی ئامۆزا سارس مێرس سارسی دوو ئەمە ئێستا ئەمە نەخۆشیەکەیە بەوەی چیەوەی بۆی ڤایرۆسێکە پێوتێ human coronavirus type B یعنی ئەم کۆرۆنا ڤایرەسە جۆری بیەتی جۆری بچکۆلە بچکۆلەشی هەیە کە زۆر خەتەر نین وەکو ئەمانە بەڵام ئەم سیانەیە ئەمە هەموویان سەر گۆڕانکاریان تیایە بۆ نمونە ئەوەی لە یەکەم جار لە هەر لە سینا بوو لە هۆنگ کۆنگ دوایی ئەمەی دووەمیان لە سعودیە بوو ئەمەی سێمیان کە ئێستاکە هەر لە سینەوە هەموو دنیای گرتەوە تۆزێ گۆڕانکاری لە خودی ڤایرۆسەکە هەیە زۆر نییە تۆزێکە ینی ناچینە تەفاسیلیەوە تۆزێکە ئەم گۆڕانکاریە وای لێ کردووە ئەم گۆڕانکاریە وای لێ کردووە لە هەنێ شتا. لە هەنێ شتە ئەم ڤایرۆسە کە موهیمترین شتێتی خۆی نایە بەدەسەوە بۆ نمونە تەشخیس کراوە نیشانەکانی وازحە نیشانەی وازحە تەشخیسی وازحە شێوەی گواستنەوەی وازحە هەموو شتێکی وازحە ئەوەی کە ناتوانرێ سەیتەرەی بەسەرا بکرێ ئەوەیە ئەنتی ڤایرۆس ئەم ڤایرۆسە هەتاکو ئێستا ئەنتی ڤایرۆسی نییە ئەو ئەو قسانەی کە لەسەرە کرا هەتا ئێستا هەفت هەشت ڕۆژ لەمەو پێش یەکێ لە ئەنتی ڤایرۆسەکان کە ئەمریکا شانازی پێکرد و خەڵکێکی زۆر ئەینوسی WHO ڕێکخراوی تەندروستی جیهانی وتی هیچ ئیسیفادەی نییە ڕۆژ هەفتەیە لەمەو پێش ئەڵێ نازانم فلان پلازما ئیسیفادەی نییە یەکێکی تر ئەڵێ پلازما زۆر مهمە کەواتە ئەمە بالضبط ئەمە سەرلێشێوە زانست تا ئیستا پەی بەوە نەبردووە کە بتوانێت ئەنتی ڤایرۆسێک دروست کا بۆ ناو ڤایرۆسەکە و لە جیهانی شاوایە ڤایرۆس وەکو بەکتریا نییە ڤایرۆسی ئێمە HIV ڤایرۆسمانێک کە بێتە هۆی ئایدس هەتاکو ئێستا چیە نەتوانراوە بنەبڕ کرێ بەڵام ئەتوانرێ قۆناغەکەی هێواش کرێتەوە. کۆرۆنا ڤایرەس کۆمەڵێ دەرمان دۆزرایەوە بۆی لە ئێستا ئیسپات بووە بۆ عیلاجی کۆرۆنا ڤایرەس لە بینی پێنج بۆ نۆ ڕۆژە هەرچی تێ بێرێ هەچ کەسێ ئۆکسجینی دابەزی ئەوەی ئەوی بەرێ لەبەرو ئێستا هەستەکەین تۆزێ بەرچاومان ڕووناکترە ڕاستە ئیستا سەیری ئێستا شەپۆلی دووەمەی کە پێێتە شەپۆل یا قۆناغی دوم لە جیهانا زۆر زۆرە بەڵام سەیرەکەی لە چاو عەدەدە زۆری کە هەیە مردن لە چاوی شەپۆلی یەکەمە یا قۆناغی یەکەمە کەمترە بۆ چونکە لێی تێگەیشتوون سەیرەکەی لەم زروفە ئێمە تەسەورمان کرد مانگی دە و یانزە کوردستان نەوعێکی تر بێ کەچی سەیرەکەی تا ئێستا چێ ئەوەی کە تەوەقع کرا تا ئێستا باشە ڕوە من ئەوە ئەمڕۆ بڵێن سێی دوانزەیە تا ئێستا هەموو شتەکان باشە ڕوە ڕاستە تراجیدیای عایلەوی هەیە، مردنیە لەم خێزان لەم خێزانێ، بەڵام ئەوەی خەڵک تەوەقوعێ کرد کارەساتێکی نەتەوەی دروست بێ کە ئێمە لە بیدایەت و من هەر خۆم ڕەفزم کرد کارەساتی نەتەوەی بە حیاتی لە ئەم نەخۆشیە ناتوانێت کارەساتێکی نەتەوەی بۆ کورد دروست کا. ئەوە ئەوە دوای ئەوە ئەم نەخۆشیە یەکێک لە ناخۆشترین شتەکانی ئەم نەخۆشیە شاردنەوەی نەخۆشیەکانی ترە. ڕۆژانە خەڵک بە جەڵتەی دەماغ ئەمرێ، بە جەڵتەی سی ئەمرێ، بە جەڵتەی دڵ ئەمرێ، بە سەڕەتان تەشخیس ناکرێ. یەعنی ئەم کۆرۆنا ڤایرەسە وای کردووە دا نەخۆشیەکانی تری داپۆشیوە. ئەو فۆبیایەی کە هەمانە تاکو ئێستا کێ یەشتا نەڕەویەتەوە. ئەگەر تۆ سەیری کەی ئیستا گەشکەیەک لە چاوی خەڵکا بینی من بۆ خۆم زۆر زۆر دڵم بە ڤاکسینەکە خۆشە و من خۆم ڤاکسین ڤاکسینی پەتای کۆرۆنا بە ڕزگارکردنی بەشەرێت ئەزانم. و داواش لە هەرچی خەڵکی کوردستانەکەم بە بێ سڵەمینەوە وەریگرن لەبەرئەوە ئێستە تونێلەکە ئەو سەری ڕووناکە خەڵکیش وردە وردە تەفائولی هەیە. سڵاو لێبێت کاک هەستیار من سوپاست دەکەم کە لە بەرنامەی ئەمڕۆ لەگەڵ ئێمە ئامادە بوویت ئەمەوێت لەوە سەرەتا لەوە دەست پێ بکەم کە پێناسەیەکی فۆبیا بکەین دواتر بچینە سەر قۆناغەکانی فۆبیا و چۆن ئەتوانین فۆبیا بەرا تێکەڵ بکەینەوە لەگەڵ ڤایرۆسی کۆرۆنا سەرەتا گەر باسێک لەوەمان بۆ بکەی. دەستان خۆش بۆ ئەم بەرنامەیە. لە ڕاستیا فۆبیا یەکێکە لە نەخۆشیە دەروونیەکان یا با بڵێین یەکێکە لە حاڵەتە نەفسیەکان کە سەرەنجام و سەرچاوەکەی لە ترسەوە سەرچاوە دەگرێت یانی ئەگەر ترسێکی لە ڕادە بەدەر ترسێک لە پێویستی ئینسان چووە دەرەوە پێی دەگوترێت حاڵەت پێی دەگوترێت حاڵەتی فۆبیا و لە حاڵەتی فۆبیایە بەڕاستی بەداخەوە گەشتە حاڵەتی فۆبیا لەو لەو حاڵەتە نەفسیە کە پێویستە ئینسان بەبێ هیچ ئەملاولاک لەژێر چاودێری پسپۆڕی دەروونی یا دکتۆری دەروونی ئیرشاد بکرێت یا باڵێ ڕێنمایی بکرێت چونکە فۆبیا یەکێکە لەو حاڵەتانەی کە دەکرێ بۆ نمونە لە ڕووی زانستی وای دابنێین کە بە بەشێکی زۆر لە سەرچاوە نەخۆشیەکانی تر دابنێین یانی ئەو حاڵەتەیە کە بەشێکی زۆربەی زۆری سلبیاتەکانی تری با بڵێن حاڵەتە نەفسیەکانی تر لە خۆی دەگرێت بۆیە یەکێکە لە نەخۆشیە ترسناکەکان لە ڕووی زانستی دەروونناسیەوە و بە سەرچاوەیەکی زۆریش گرنگ دادرێ بۆ با بڵێین تەشکیلە کردن یا با بڵێین تەواو کردنی بەشێکی زۆر بزۆری نەخۆشەکانی تر. کاک هەستیار ئەتوانین بڵێین لە ڕووی سایکۆلۆجیەوانێ قۆناخەکان ئەگەر دابەش بکرێت دووبارە بەسەر نەخۆشیەکانە بەڵام ئەتوانین بڵێین فۆبیا بەڕاستی خۆی جێگەی خۆی کردەوە لەناو کۆرۆنایە؟ بەڵێ بەداخەوە ئێمە لە سەرەتای ئەم نەخۆشیەوە ئێمە کۆمەڵێک سەرنجمان هەبوو لەسەر بابەتی با بڵێین شێوازی پێدانی ڕێنمایی بە تاکەکانی کۆمەڵگای ئێمە بەداخەوە ڕێنمایەکان لە شێوازی ترس تەوزیعات کرا یانی پەخش کرا بۆ سەرجەم خێزانەکانی کۆمەڵگای ئێمە چونکە ئێمە بیرمان نەچێ یانی ئەو ڕێنمایانە بێ جیاکەینەوە لە شێوازی ترس و دڵەڕاوکێ و فۆبیا و ئەم حاڵەتە نەفسیانەی کە بۆ خێزانەکان دروست دەبن چونکە ئێمە بە گشتی زانیاریمان زۆر کەمە لەسەر شێوازی ئیدارەدانی نەخۆشیە دەروونیەکان بە شێوازێکی گشتی بۆیە بەداخەوە لە سەرەتای ئەمەوێ لێرە بدوەستێنم کەواتە ئەتوانین بڵێین هێشتا لە ڕووی دەروونیەوانێ هەم میدیا هەمیش سلکی تەندروستی پێگەیەکی وای نەیا لە ڕووە دەروونیەکەوە بە سایکۆلۆژیای مرۆڤ؟ بەڵێ بە دڵنیایەوە هەر زۆر زۆر کەم حساب بۆ لایەنی سایکۆلۆژیای تاکەکانی کۆمەڵگای ئێمە ئەکرێت چونکە. ئەوەی کە لە لە زەمەنی نەخۆشی کۆرۆنا ڕووییا لە ناو کۆمەڵگای ئێمەدا و بە بەراورد بە ئێستا ئەگەر ببینی سەیر کە یانی وەڵامدانەوەیەکی باشی هەموو ئەو ترس و دڵەڕاوکێی کە ڕاگەیاندن و وەزارەتەکان دروستیان کرد بۆ خێزانەکانی کۆمەڵگای ئێمە بەداخەوە ئەوەی کە من با بڵێین زانیاری لامە لە ڕێگەی کەم تا زۆر لە ڕێگەی هەندێک کەسەوە هێندەی فۆبیا کاریگەری لەسەر تاکەکان دروست کرد نیو هێندە نەخۆشەکە کاریگەری لەسەر تاکەکان دروست نەکرد بە جۆرێک یانی فۆبیا بوو ئەوەی کە ئەڵقەیەکی توند چووە ناخی با بڵێین کەسەکانەوە و زۆر کەسی تەنگەتاو کرد زۆر کەسی تەنگەنەفەس کرد بەوەی کە ئەم ترس و دڵەڕاوکێ لایەتی یانی تازەترینیان من یەکێک لەو نموونانە یانی کە لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری سلێمانیا ڕوویابوو هاواری کردبوو زۆر بە ئاسان هاواری کردبوو تکایە دکتۆرێکی دەروونی یا توێژەرێکی دەروونی با سەردانم بکا یانی ترسەکە بەو جۆرە پەخش کرا کە لە حاڵەتی ئاسایی چووە دەرەوە بوو بە فۆبیا بوو بە دێوەزمەیەک کە تاکی کۆمەڵگای ئێمەش بە ئەو هەموو فشارانەی ڕووبەڕووی دەبێتەوە ناتوانێت بەڕاستی پێڵم ئیدارەی لایەنی فۆبیا بات چونکە فۆبیا ئەو حاڵەتەی کە پێویستی بە چارەسەر هەیە پێویستی بە ڕێگەچارەی گونجاو هەیە بۆیە بەداخەوە زەمەنی تێپەڕبوونی نەخۆشی کۆرۆنا لە ناو کۆمەڵگای ئێمەدا بە زەمەنێک جیا لەوەی کە نەخۆشێکە بۆ خۆی بۆ بڵێن تا ڕادەیەک قورس بوو بەڵام ئەو ترس و دڵەڕاوکێ و فۆبیای کە لە ناو کۆمەڵگای ئێمە دروست کرد کاریگەری زۆر زیاتر بوو لە نەخۆشەکە کە بۆ خۆی ناو کۆمەڵگای ئێمە هەبوو. تەنانەت گۆشەگیریشی بە خۆی بە دوای خۆیا هێناوە تا ئێستا من خەڵکەناسم لە ماڵەوە نایەوێ بێتە دەرەوە ئەمەش بۆ خۆی کاریگەری خراپی هەیە و لە هەمان کاتیشا ئەگەر بێت و باس لەوە بکەین دوو قۆناخمان هەیە ئەتوانین لە فۆبیای جێی کەینەوانە فۆبیای کۆمەڵایەتیمان هەیە و فۆبیای تایبەتمان هەیە پێم وابێ هەردوو فۆبیاکە لە ناو کۆرۆنا جێگەیان بۆتەوانێ. بەڵێ بە دڵنیایەوە یانی ئێمە لە ڕاستیا پێویستمان بە توێژینەوەیەکی زانستی هەیە لەسەر ئەم بابەتە و وەرگرتنی سەرجەم ئەو کەیسانەی کە بەم حاڵەتە نەفسیە تێپەڕیون تا چەنە تێڕوانینیان بۆ ئەم نەخۆشیە بەو شێوازە بوو کە ئێستا ئەمان بیری لێکەنەوە بۆیە بەداخەوە زۆربەی زۆری ئەوانەی کە لە نەخۆشیەکە چاک دەبنەوە و ئەوانەی کە من ئاناسم و لە نزیکەوە تێکەڵایان بووم هێندە ترسێندرا خەمی ترسەکە و دڵەڕاوکێکەی بوو هێندە خەمی نەخۆشیەکەی نەبوو یانی بە شێوازێکی تر با بڵێین کاریگەریە دەروونیەکە زۆر زیاتر بوو لە کاریگەریە تەندروستیەکە یا کاگەریگەری نەخۆشەکە بۆیە بە دڵنیایەوە زۆربەی بەشێکی زۆربەی زۆری خێزانەکانی ئێمە تەنانەت لە مناڵەوە بگرە هەتا کەسی بەتەمەن بەداخەوە کە لە شێوازی گەیاندنی پەیامە تەندروستیەکانە هەرچەندە ئەمە ئێمە کۆمەڵە سەرنجمانە لەسەر بابەتە کە ڕەچاوی بارودۆخی لایەنی کەسی بەتەمەن نەکرا لەگەڵ لایەنی مناڵە بەداخەوە کەوە بە شێوازێکی جیاواز فۆبیاکە بڵاو بووە بە لانی کەسە بەتەمەنەکان کە هەر خۆیان هێشتا نەیانبیستبوو بەشێکیان یانی تۆقیبوون مردنیان لێ نیشتبوو یانی با بڵێین گەیشتبوونە حاڵەتی مردن بۆیە حاڵەتە فۆبیاکە بەو جۆرە بوو کە تاک یانی تاکی بە شێوازێک قفڵ کردبوو کە ڕاستەخۆ کاریگەری کردە سەر خێزانەکانی خۆیان زۆربەی زۆری خێزانەکانی ئێمە یانی گیرۆدەی دەستی تاکێک لەم تاکانە بوو کە تووشی فۆبیا بوون بۆیە بەداخەوە ئێمە ئەبێ بەڕاستی زانیاری ئەوە پاکەین لە شێوازی تەوعیەدان، بەرزکردنەوە ئاستی هۆشیاری خێزانەکان، کۆمەڵگا و پێدانی هەموو ڕێنمایەکان دەبێ ڕەچاوی بارودۆخی لایەنی دەروونی خێزانەکان و تاکەکانی کۆمەڵگا ئێمە بکەین و ڕەچاوی ئاستی تەمەنەکانی قۆناغەکانیش بکەین. بەڵام توێژەرانیش بۆ خۆیان خەمساردیەکیان پێوە دیار نەبوو. من ڕاستە لە میدیاوە بینیم کۆمەڵێک زانیاری بڵاوە کرایەوانێ بەڵام وەکو من وەکو توێژەرێک ئێستا گەر بەدەر لە پێشکەشکارێکم وەکو توێژەرێکیش قسە بکەم هەستم کرد ئەمە بۆ خۆی شپرزەیەکی دەروونی کۆمەڵایەتی تاکی لێکەوتەوە دواتریش مامەڵەکردن لەگەڵ ئەم جۆری ڤایرۆسانە یان جۆری فۆبیایە پێویست نییە میدیا بەدە پێش ئەوەی کە سۆسیال میدیاش بە تایبەتی پێش ئەوەی هەر زانیارێک بڵاو کاتوانێ ڕاوێژێک بکەن بە ئەو هەموو دکتۆری دەرونیەمان هەیە ئەم هەموو توێژەری دەرونیەمان هەیە بۆچی ڕاوێژیان پێ ناکەن ڕێنمایی ئێوە چییە؟ خۆی بە دڵنیایەوە ئەوە یەکێکە لە یانی با بڵێن تەقریبەن تا ڕادەیەک توانی بڵێین عەیبەکانی ئەم کۆمەڵگای ئێمە ئەوەیە کە هەموو کەسێ بۆ خۆی یانی دادنیشێ مەجلیسێک ئەکا و ئیتر ڕێنمایەک ئەدا بەبێ ڕەچاوکردنی ئەم لایەنە. هەر بۆ زانیاریت یانی کەمترین کات حساب بۆ لانی دەروونی خێزانەکانی کۆمەڵگای ئێمە کراوە ئەسڵەن یانی ئەدکرێ بڵێم لە سەتا هەشتای زۆربەی زۆری ئەو بەرنامانەی کە دەکرێن ئەو ڕێنمانەی دەدرێن ڕەچای باردۆخی دەروونی تاکەکانی کۆمەڵگای ئێمە ناکرێ من لە چەند بەرنامەیەکی تریش ئاماژەم بە بابەتە داوە تەنانەت لە لەگەڵ کەسی پەیوەندیدار بەم بابەتە من ڕەخنەم لێ گرت لەسەر ئەوەی کە تۆ ئەم ڕێنمایانەت ڕەچاوی بارودۆخی تاکانی کۆمەڵگای ئێمە ناکا بۆیە ئەبێ یانی چی بکەین قسەکە یانی لەسەر ئەبێ ئەمەیە بەڵێ. یانی توێژەرێک و دوو توێژەر و سێ توێژەر و چوار توێژەر ناتوانن لە ڕاستیا ترس و دڵەڕاوکێ و ئەو فۆبیای کە لەناو کۆمەڵگای ئێمەدا بەو شێوازە گشتیە بڵاو دەکرێتەوە کاریگەرەکانی کەم بکەنەوە ئەمە قسەکەی جەنابتان پێویستی بەوەیە کاتێک کە ڕێنمایەک ئەدرێ لەسەر ئاستی وەزارەتە لەسەر ئاستی پارێزگاکان لەسەر ئاستی قایمقامیەت هەر شوێنێکە پێویستە کەسانی پسپۆڕ و ئەکادیمی دابنرێن ئێستا ئێمە چەندین دکتۆری زۆر باشی دەروونیمان هەیە لە لێرە چەندین توێژەری ئەکادیمیمان هەیە لێرە یەعنی کەمترین کات بۆ نمونە ئەو مەجلیسانەی کە تیان ڕاوێژ بەمانە دەکرێن ئەوە دکتۆرە دەروونەکانیش خۆشیان یەعنی گلەییان لەسەر ئەم بابەتەیە بۆیە یەعنی دەکرێ مڕاجعێکی باش بکەینەوە ئێمە ئەکرێ یەعنی کەسمان خۆمان بە یعنی زۆر مهم نەزانین یعنی لە هەندی حاڵەتە یعنی تۆ لە بەهرە ئاسیکی باڵاشا بی پێویست بە کۆمەڵە ڕێنمایی کەسانی پسۆڕ و ئەکادیمی هەیە کە تۆ هەڵەی کوشندە نەکەیت بەداخەوە یعنی ئێستا ئێمە درک بە ئەو با بڵێن لێکەوتە سلبیانە بە تایبەت لە باری دەروونیەکان ناکەین تۆ با بچینە چەند ساڵی داهاتووتر ئەنجا ئەزانین ئێمە چ تۆیەکمان چاندوە ئینجا زانین کە چ تاکێکمان بەرهەم هێناوە چونکە ئەمانە ترس و فۆبیا و دڵەڕاوکێ و ئەمانە کەم تا زۆر وردە وردە لەگەڵ زەمەنی ئەم کەسانە ئەڕۆن یانی کاریگەری ئەبێ یانی دەکرێت دەبێتە بەشێک لە ڕەفتاری ئەم کەسانە بۆیە دڵنیات دەکەمەوە لە ماوەکانی داهاتووترا ئەزانین کە ئێمە چەندێک با بڵێین ڕێنمایی هەڵەمان داوە و چەندێک هەنگاوی هەڵەمان ناوە سەبارەت بە با بڵێین پلانی کۆنکرێتکردنی ئەم ئەم نەخۆشیە ئەم نەخۆشیە کۆرۆنایە بۆیە یانی نەخۆشی کۆرۆنا یانی وجودی هەیە و زۆر ئاسایی و ئێمە هیچ کمان نکوڵیمان لەسەر بابەتانە نەکردووە بەڵام گەورەکردنی بەم شێوازە قە و وا با بڵێین ئەو ئیزدیواجیە لە شێوازی ڕێنمایەکان و لە پلانی ڕووبەڕووبوونەوەکە و یانی تووندکردنی سەرەتا و ئێستا سەیرکە یانی خەڵک یانی یانی بەڕاستی پێڵم سەری لێ شێواوە لەم شێوازە ڕێنمایی دانانە یانی کەواتە ئەمانە ئەتوانین لێرە باسی ئەوەش بکەین فۆبیا دواتر سەرلێشێوایی تاک، دواتر گۆشەگیری تاک، دواتر لێکەوتەی بۆ نموونە توندوتیژی لەناو بازاڕەکانە، لەناو خێزانە و لەناو قوتابخانەکانە، ئەمانەی هەمووی لێ ئەکەوێتەوە ئەتوانین هەمووی لە کۆڤید 19 کۆکەینەوە؟ بەڵێ بە دڵنیایەوە ئەزانی ئێمە هەمووی لەمە نا، بەڵام کۆمەڵە هۆکاری تریش هەن بۆ ئەم بابەتە، چونکە ئەزانی واقیعێک هەیە لەناو کۆمەڵگای ئێمەدا تاکەکانی کۆمەڵگای ئێمە ماندوون، هیلاکن بەدەست کۆمەڵێک با بڵێین هۆکاری دروستکراو با وای دابنێین کۆمەڵە هۆکاری دروستکراو بۆ سەر تاکەکان، ئەم هۆکارانە کاریگەری تا ڕادەیەکی ڕاستەوخۆ لەسەر تاکەکان دروست دەکات و ئەم شێوازی کۆرۆنا نەخۆشی کۆرۆناش و ئەم ڕێنمایانەی کە هاتن و بەم شێوازە بڵاوکرایەوە ئەسڵەن کۆمەڵە ڕێنمای درا ئیعلام ئیعلام هەر بۆ خۆی بۆ نمونە کۆمەڵە سەقەتی تیایە با بڵێین کۆمەڵێک بێ بەرنامەی تیایە تۆ ڕاگەیاندن پێویستە یانی لە هەموو دنیادا وایە ڕاگا یانی ئیعلامی حکومی هەیە یانی ڕاگەیاندنی حکومی هەیە تۆ ئەم ڕێنمایانە لە کەناڵێکی حکومیەوە تۆ ئیعلان دەکرێت بە شازێکی زۆرە کاتیبانە قسەی لەسەر دەکرێت بابەت دەکرێت بۆ ئاسایی کردنەوەی بارودۆخەکە و بۆ پابەندبوونی ڕێنمایەکان خەڵک لەم شازی ئەمە بەڵام لەبەرئەوەی ڕاگەیاندن بۆ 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 با بڵێن بۆ پاکردنی جمهوری خۆی یعنی لە ڕاستیا گاڵتەجاڕیە یعنی کەسێک لە فنلەندا دانێک ئەمری گو لێرە ئەمرە بەپەلە یعنی ئەمە بۆ خۆی کارەسات بوو من بۆ خۆم وەکو توێژەرێک گلەیم هەبوو لەسەر ئەم بابەتە. دڵنیایەوە ئێمە چەندین جار یعنی ئاگادارمان کردو خۆشبەختانە کەم تا زۆر بەشێ لە ڕاگەیاندنەکان بەشێ لە ئیعلامەکان ئەمەیان جێبەجێ کردن و یعنی کاریگەری باشیش هەبوو یعنی کەسێک لە فنلەندا لە مالیزیا لە چوزانم وڵاتی وان وت هەر کۆمەڵگای ئێمە زۆربەی زۆریان نەشی زانی چ شوێنێک کەسێک مرد دوان مرد ئێمە من پێویستم بەوە چیە یعنی پێویستم بۆ چیە دوو کەس لەوێ مردووە چ زانیارێکی ئەوەندە گرنگە تۆ بیری بە من و بە بە خەتی سووریش لە ژێرەوە کەواتە ئەمە بینووسیت و هەمووی یعنی پرێسێکە بۆ سەر بەڵێ تەندروستی مرۆڤ؟ بەڵێ بە دڵنیایەوە ئێمە یعنی لە ڕاستیا هەموو ئەو کاریگەریە دەروونانەی کە لەسەر تاکە دروست دەکات جەستەییان دەروونیان کۆمەڵاتیان ئەخلاقیان کۆم یعنی هەموو لایەنەکان ڕاستەخۆ وابەستەیە بۆ لایەنە دەروونیە سەیرکە زۆربەی زۆری ئەوەی کە لە ڕووی دەروونیەوە با بڵێین مستەقر نیە جێگر نیە ئەزانی ڕەفتاری ئاسایی نیە یا با بڵێین لایەنی کۆمەڵاتی ئاسایی نیە یا لایەنی تەندروستی ئاسایی نیە چونکە بۆ لەبەرئەوەی ناتوانێ وەڵامدانەوەیەکی ئیجابی هەیە بۆ ئەو بۆ ئەو ڕووداوانەی کە ڕووبەڕووی ئەم کەسە دەبێتەوە یا بۆ ئەو کێشانەی کە ڕووبەڕووی دەبێتەوە. بۆیە فۆبیا بە یەکێک لە نەخۆشە مەترسییەکان حساب دەکرێت لە کۆمەڵگای ئێمە و زانیاری کەمیشمان هەیە سەبارەت بە کۆنتڕۆڵکردنی. بۆ بەشێکی زۆربەی زۆرمان بەم پڕۆسە قورسە تێپەڕین. ان شاء اللە خوا گەر ڕەحم بکات لە داهاتووە سلبیاتی زیاتری لێ نەبێ و یا کاریگەری خراپی بەسەرەوە نەبێت سەر وەکو کۆمەڵگا. توێژەرێک دوا وتەی تۆ چییە بۆ خەڵک، بۆ گەنج و دواتریش بۆ ئەو کەسانەی کە لە تەمەنان کە ئێستا تووشی گۆشەگیرییەک بوون؟ لە دڵنیا بە دڵنیایەوە هەموو ئەو کەسانەی کە تووشی فۆبیا بن یا تووشی حاڵەتێکی نەفسی ئەبن خێزان بۆ خۆی هۆشیاری هەیە کاتێک کە بینی تاکێ لە خێزانەکەی خۆیان با بڵێن ڕەفتاری ئاسایی نیە هەڵسوکەوتی ئاسایی نیە قسەکردنی ئاسایی نیە پێویستە بە ڕێزەوە مامەڵە بکەین یانی لە ڕاستیا هەتا ئەم ساتەش کۆمەڵگای ئێمە ئەو ئەو زانیارە گشتی پیا نەکردووە کە لەگەڵ کەسێک کە دەروونی ناساقە لەگەڵ کەسێک کە با بڵێن گرفتی دەروونی هەیە ناتوانین بە شێوازێکی ڕێزان ڕێزدارانە مامەڵە لەگەڵ ئەم کەسانە بکەین و زۆر جارێ گاڵتەجاڕی و گاڵتەئامێزی بەرەکەوێ بۆیە ئێمە دەتوانین بە ڕێزەوە مامەڵە بکەین لەگەڵ ئەو کەسانەی کە با بڵێین باری دەروونیان ناجێگیرە و خۆشبەختانە ئەوەش هەیە کە هەموو حاڵەتە نەفسیەکان ئەگەر کەسێکی باش و کەسێکی پڕۆفشناڵ و خێزانێکی تەندروست لە چواردەوری بێ بە دڵنیایەوە چارەسەری هەیە بۆیە ئەوەی کە هەیە مانای ئەوە نییە کۆتایی هەموو شتەکانە دەکرێ بە سەرەتای هەموو شتەکان دابنێین و و ئەکرێ چارەسەری گونجاویش بۆ ئەم شتانە بدۆزینەوە بۆیە ئەگەر هەر خێزانێکی بەڕێز دەزانێ یەکێ لە ئەندامەکانی خێزانەکەی با بڵێین ڕەفتاری ئاسایی نیە، قسەکردنی ئاسایی نیە، هەڵسوکەوتی ئاسایی نیە یا با بڵێین وەکو ئاسایی وەکو ماوەکانی ڕابردوو ئاسایی مامەڵە ناکا، دەکرێ ڕاوێژ بکە بە لە توێژەرێکی دەروونی یا دکتۆرێکی دەروونی بۆی ئەو گرفتە چارەسەر کات و و مەحتەلی نەکات با بڵێین دوای نەخات بڵێ ئەمە بە زەمەن چارەسەر دەبێت. هیچ گرفتێ لەو گرفتە دەروونیانە ئەگەر ڕاوێژی زانستی پێ نەدرێ بە هیچ شێوە چارەسەر ناکرێت. دەکرێ کپ بکرێت بەڵام ڕۆژێ لە ڕۆژەکان ئەمە بەکار دێنێت و ئیشی لەسەر دەکرێت. ئێمە زۆر بە داخەوانەی کە سەردانی ئێمە ئێرە ئەکەن. زۆربەی کات بیدایەتەکەی ئەترسن کە ئەترسن زۆر جار هەر ئەو ترسەش ئەبێتە هۆی دابەزینی ئۆکسجینیان بەس تا ماوەیەکی تری تر کات یەک دوو ڕۆژێوێت تایەتە تایم و بڵین تۆڵێ باری تەندروستی جێگیرە بێ بەڵام جاری وایە هەیە نەخۆشی گیان لە دەستدا کە سوکارەکەی ئێمە هەر پێمان وتون لە بیدایەتەوە تومانەکە ئەگەر حاڵەتێکی وابوو ینی ڕجان لەکەین کە دەست نەکەن بە گریانەوەمانە چکە یەکسەر تاسیر دەکاتە سەر باری دەروونی نەخۆشەکانی تر لە ناو قاوش بە عام هەمویان هەر ئەو دەقەیە هەموو جار ئۆکسجینیان نەپێوین نسبەتی ئۆکسجینیان دابەزێت وڵای هۆشیاریەکان نەینێ زۆر جار بە قسەمان ناکەن زۆر جار مەسەن تیاشایەتی بە قسەمانەکە مەسەن دووریانە خینەوەمانە بەزیتر بە عام بە عام ینی ناتوانانی سیتەرەکەی بەسەریانە کابرا جاری وایە لێشت تووڕە بێڵێ من باوکم مردووە برام مردووە عزیز دەلام تر ناتوانانی مەسە زۆر جار ڕێکارەکانی جسا ئێمە زۆر بەداخۆ کە لە وڵاتی ئێمە تۆ ناتوانانی ئیداری نەخۆشێک بێ بڵین بتانی خۆ خزمەتیکەی نێرسێ خزمەتیکە چکۆ نەخۆشانی کە لای من پێویستی بە مڕافیقێ جاری وایە بە دوانیشە بێ چکە بە دانەی ئەم دیواودی و ناکرێ ئەبێ یەکێکە تەوالێتێ سەراوێکی پێگات بێ بتڵێ ئۆکسجین لەگەڵ هەڵگرێت بیبات مەسەرەن تا سەر دەست شۆروشتەکە مەسەن لەو کاتانە ئۆکسجین دابەز چکەوە بە نێرز ناکرێ لە وڵاتی ئێمە ئەو خزمەتگوزاریە نییە وە خۆشببختانە ئێستا دوو هەفتەیە ڕێژەکە ڕوو لە دابەزینە نەخۆشمان کەم بۆتەوە بە هیواین لەم مانگی دوانزە مەسەرم قەسەبات و ئەمانەی کە لە پەتای وەرزیەت لەگەڵەوە مەسە کۆڤید تێکەڵ نەبێت ینی ئیشەڵا بەرە بەرە وردە وردە کەمە بێت وڵی ڕۆژانە ئەوەی کە ئێمە کە دایم وشاری ئەینە دەست ئەوانەی کە بڵین خەڵکی شاری خۆمان ئەڵێن ئەگەر نیشانەیەکە هەبوو مەسەن یەکسەر فەحس بکە چکە با لێو پیس نەکات لە ماڵەوە بێ بە ئەوەی کە بگاتەوەی کە ئێمە کە گاتی ئێرە جاری وایە ئێمە عیلاجی پزیشکی فریای ناکەوێت ئەگەر یەکێک مەسن لە هاوڵاتیەک تووشی نیشانەیە بوو زوو وا بکات کە بڵێ چاری نیشانەکەی خۆی بە عیلاجی نیشانەکە بک بۆی لێ پیس نەکات نەگاتە ئەوەی کە ئینشاڵ ینی خوا نەخواستە گیان لە دەست بات. وەڵای هاوڵاتیان ڕێنماییمان بۆ هاوڵاتیان ئەوەیە مەسەن لە شوێنە قەرباڵەکان دەمامک ببەستن ئەم فەترەیە زەرورە ینی خاستن شوێنە داخراوەکان بۆ پزیشکان و کارمەندان هەرەوەیە کە بڵێن ئێمە بە بێ وچان شەو و ڕۆژ خزمەتی لە خزمەتی نەخۆش و هاوڵاتی داین ینی تا ئێستا لەم خەستخانەی لەخوا بەزیابێ ڕێژەی مردن زۆر زۆر کەمە ڕێژەی چاکبوونەوەمان زۆر زۆرە لەخوا بەزیابێ بە شایەت حاڵی ئەوانەی کە نەخۆشەکەشی لێمرێ مەسا گەڕێتەوە دەستخۆشیمان لێکا کە بڵێ ئەوەنەمان خزمەت کردوون سەحەت تاوامان لێکن کە بڵێ گەرد نازاییمان لێ داواکەن ئێمە پزیشکان پزیشکینمان هەیە پزیشکمان لێرە بڵین لە هەشتی بەیانی و خەفەرە تا هەشتی بەیانی ڕۆژی داهاتوو بەڵێ دەوامەکەی 24 ساعتیە کارمەندەکانمان عینەشت ئەوان ڕێنمایی معدل هەر شتێک بێت مەسەلەن شتێکی نەشاز ببینن یەکسەر بە کارمەندی ئەڵێن یا بە جەماعەتی بڵین تیمی infection control مان هەیە لە خەستخانە بەوانە ڕێنمایی تایبەت بە نەخۆشیش و بە هاوەڵی نەخۆشیش. هیوادارین توانیبێتمان ئەمڕۆش تیشکێکی تر بخەینە سەر ئەو گرفتەی کە لە هەرێمی کوردستاندا هەیە و بەتایبەتیش نەخۆشی فۆبیا بەرامبەر بە کۆرۆنا کە تاکی کوردی گرتۆتەوانێ توانیبێتمان زانیاریەکی تەواو بە ئێوەی هاوڵاتی ببەخشین تا بەرنامەیەکی تر و هەنگاوێکی تر هیوادارم هەمووتان تەندروستێکی باشتان هەبێت خواتان لەگەڵ.